لا توری کم ولی دست به کین بعض لحوریتی کین حوریتی کی باش اکریت جیانت بگورد و حوریتی کی باش اکریت جیانت دولمانت که در روم مادی که اون عالم نروم معنی که اولم که سودی کی تواب بر جیانت بگینت و تواب لحمو روی کوا جیانت گورنکاری بسرع بید و بتایبد لهر زکارانه که اکریت بلین جیانی هر زکار دروس کردنی ناسنامه کسیتی او هر او کسیا که لاولی تمنی تاک و تایی تمنی جیانی هر زکاری امنده با گرنگی و باسی اکریت بلان بابزانین هاوریتی چی گرنگی هیه بتایبد لجیانی هر زکارا و بتایبد لگورانکاری جیانی هر زکار هر زکارا هم با روه باشکی و هم با روه خراپکی و چون هر زکار توانت هاوری کی باش و گنجاو با خوی حال بجارد و آیا دیکو باوگا توانت لحال بجاردنی هاوری هر زکارکی هاوری چکی کورکی تداخل بکات و باز لو بکات که نخیر ام هاوری با تو گنجاو نیا ام هاوریان با تو گنجاو گفتو گوی تاوی تورا کمانا که میوانداری زور برست جهاد عمر شوی تو جری کمالایتی فرمو. نوجوان. اوشی نوجوان توزه جوان تره. هر زکار اوشی که. جوازه که چیه بعد؟ اوشی هر زکار لحرزه و هاتوا. هرزه یعنی شتی هزیل و شتی نابجی و شتی خراب اکا. حالا این کسی که هرزه. آنیا که تکبه که الان کسی که هرزه با لعنی که نگاتیف قصه لسرکین. و خوبم خیلی جی او کسی که لو تمنه ها که خوشمان ایمه همان لو تمنه بوین. اگر یکی که بیمه بوده تو هرزه لو چون چونه بگیجیه بویا اما وقت تجاری کمالاتی و آنی کلبواری کمال ناسی و مجالایش که این حاولین ورد ورد ام دستواجه آن دی بمان بکری. بله که جدی سب بون منال که توری کردواری هندی کشود دستواجه های که رنگ هیچ معنایی که خرابی نبود. بله که با کسی که علیت بینا خوشه. راست. دیتر و بنا خوشی که تو تول نه اما بله هیچ معنایی که خرابیش نیست. هر زا هر خوی وشی هر زا یعنی کسی که نزنی. چپوراسی خو لیک جانا کات او کس یک هله شیا او معنی هرزبه او شوازید ک الین هرزکار و هر امش طبعا بوچی او شکا کوردیا ک بوچی دارج دا و او شی هرزکار لبروی هندیا معاملو هندیا رفتاری هيا ک ایمی گورکان پیمان وای ک محله پیمان وای مغلطه پیمان وای مناشرینا مجوانی بویا او شکا ل کوردواری واه تو بلا مشی نو جوان رنگ او شی کی گنجاو تربه بو یمل دستواجا میدیایی و دستواجه نوسین و گووار و روزنامه و تلویزیون و تیوژین و امانه با کاری بینین گنجاوتر و معنی کش ایا با دست و که ایم امانه یه باش که با ایسا باز لگرینگی ها رایتی بکنین با تایبت با تمانی نوجوان نوجوان والی سپاس تانه کم با ام در فتا ها رایتی بابلین که که شونه که انسان مروف زور جار خویی تی ادوازیه تا لبروی مروف که اینه که کمالایتی همیشه پیویستی باوهی لگل کسانی ترا پیوندی درست که همیشه پیوندی هی لناو کمالگا لناو گل کسی ترا بتوانه کومنیکیشن بتوانه کارلی که درست که باوی جیانی پی بردوام بی یکی لو رگیانی که مروف اتوانه جیانی خویی پی بردوام که و اتوانه زورشتی لسه بنیت هاوریتیه هر بویا گرینجی هاوریتی لتمنی همو مروفیه که گرینجی تایبتی خویه اگر یه مزور نه روی گیری نکین باسی نوجوان کین لتمنی نوجوانیا لتمنی نوجوانیا گرینگترین شته که بو نوجوان فراهم به هاوریتیه هاوریتی اتوانی هم نوجوانا بکابا کسی که زور گنجا و اتوانی بکابا کسی که که تا کنجی زندان و کنجی آشنایی که نخواز راون توشی تلیاق بیه توشی جگر کشان بیه توشی زوشتی خراب بیه و تو آنی برای رجای کی تریشی بره. بوچی اهل نوجوان آواه اهل برای نوجوان جوگره بو برهم برکی. تعلم جوگره چاولی کره و حزی بتاقی کنوی آوشته هیا که که علی برهم برکی مبستی هورکی. بله هورکیتی. لبرو حزی بتاقی کنوی آوشته هیا که برهم برکی ایکا. و ایبزانی او چیکردو امیش بیکا و
پیوایە کە ئەگەر لەنگە ئەم بتوانێت لەو باشتریش بکا بۆیە بەهردوولا کە ئەگەر ئەگەر هاوڕەکەی خراپێ ئەم تاقیکردنەوەی خراپتر ئەکا و ئەگەر هاوڕەکەی باش بێ ئەم تاقیکردنەوەی باشتر ئەکا بۆیە گرنگی هاوڕێتی لە تەمەنی نەوجەوانە گرنگی چی خۆی هەیە بێ زۆر ئاگاداری بین و ئەبێ نەوجەوان خۆی پێش هەموو کەس بزانێ چی هاوڕێتیەک کەسێک هەڵبژێرە بۆ هاوڕێتی خۆی ئەو نەوجەوانە کاتێک کە هاوڕێک هەڵبژێرێت لەگەڵ یابێت تا چەند پێویستە خێزانەکەی بزانن ئەم هاوڕێیە کێیە لە چی خێزانێکەوە هاتووە لەبەروی ئێمە هەمیشە هەڵێین هەلێکەمان پەروەردەیەکی جیاوازمانەیە هەلێکەمان نەژینگیەکی جیاوازەوەی نێنە ئەو کۆمەڵگایە لەوانەیە پەروەردەکەی ئەو جۆرێک بێت پەروەردەکەی ئەو جۆرێک تر بێ هەندێک جاریش لەوانەیە لە ماڵەوە بە شێوازێکی زۆر زۆر باش ڕێنمایی بکرێت بەڵام خۆی کەسێکی لاسەر بێ خۆی ئەوە بێت کە حەز کات هەنێ بابەتی هەڵەشە هەیە بیکات وا لە هاوڕەکەشی بکات ئاڕاستی بکات بەو لایەنە خراپە وتوانێت بڵێم بە لایەنە باشەکەش هەرتوانێت ئاڕاستی بکات کاتە ئاگاداربوونی خێزان بۆ ئەو هاوڕێیە کە مناڵەکەیان هەیانە تا چەند گرینگە پێش ئەوەی من هەموو جارێ ئەمە ئەڵێم پێش ئەوەی ئێمە چاودێری نەوجەوانێکی خۆمان بکەین بۆ ئەوەی چۆن هاوڕێ هەڵبژێرێ و هەموو جارێ وتومە پێش ئەوەی بمانێ نەوجەوان پەروەردە بکەین ئەبێ خۆمان پەروەردە بکەین یعنی سەیرە بەلامەوە هەندێک دایک و باوک خۆیان هاوڕەکانیان هاوڕێی باش نین بەڵام هاواری لێ بەرزبووەتەوە هەیە بۆ لای ئێمە ئەڵێ بێزەحمەت گیرم خوارد بە دەست کوڕەکەم و هاوڕەکانی خراپن کاتێک کە چینە بنجوبنەوانی بابەتەکە و کاتێک کە لەگەڵ یانە هات و چۆکەین قساکەین وانە سەیرەکەین هاوڕەکانی خۆی ماڵوێرانن بۆیە پێش هەموو شتێک ئەبێ دایک و باوک خۆیان هاوڕێی خۆیان بزانن کێیە چونکە منداڵ چاو لە تۆ ئەکا کاتێک کە هاوڕێ هەڵبژێرێ بەشێکی زۆر یعنی شەرنی هەموو کاتێرەوە بێ بەس بەشێکی زۆری چاو لە تۆکە کاتێک هاوڕێ هەڵبژێرێ بۆ نمونە کابینێ تۆ هاوڕەکەت کۆمەڵی ڕەفتاری هەیە نەشیاوە کۆمەڵە با بڵێین چوونە دەرەوەی هەیە گونجاو نییە لەگەڵ هاوڕەکە تا دانیشتووی بەیەکەوە لەسەر ئەو شاخی گۆژێ دانیشتون مەشروبە خۆن دانیشتون هەچەندە لەوە چەندێک کەس پێی خۆش نەبێ قسانە دانیشتون نێرگەلای کێشن دانیشتون جگەرای کێشن ئەم نەوجەوانەی تۆ چاو لە ئێواکە کە ئێوە لەوان گەورەتر چاو لە ئێواکە کاتێک کە بینیە تۆ و هاوسەرەکەت دایمە شەڕتانە کێشتانە گرفتانە هاوڕێکی باشتان نییە بۆ ئەوی گرفتان بۆ چارەسەرکە ئەمیش چاو لە ڕەفتارەکانی گەورەکانەکە بۆی پێش هەموو شتێکە بێ بزانی تۆ خۆت وەکو دایک و باوک هاوڕێیەتی کێ ئەکەی بۆی بتوانی منداڵەکەش هاوڕێ ئەگەر تۆ هاوڕێی باشت دۆزیەوە بۆ خێزانەکەت بۆ با بڵێن خێزان بۆ عائلەکەت ئەو کاتە منداڵەک باشەکانی ئەو هاوڕێ باشە دەبن بە ڕەفیقیە مناڵی تۆ بەڵام ئەگەر تۆ هاوڕەکانت گونجاو نەبوون بۆیە هەر بۆی ئەو ڕەفیقی ئەو مناڵی ئەو ڕەفیقەتە بێ بە هاوڕێ من ئەمە خاڵێک کە زۆر گرنگە خاڵی دووەم ئەوەیە کە قوتابخانە زۆر گرنگە بۆ ئەوی تۆ بتوانی هاوڕێی گونجاو چکە زۆربەی ئێمە نەوجەوانەکانمان لەکوێ هەر خۆشمان کە نەوجەوان بووین نزیکترین کەسمان کە هاوڕێمان بۆ لە قوتابخانە ناسیومانە بۆیە زۆر گرنگە تۆ بزانیت چ قوتابخانەیەک ئەم قوتابخانەیە ئاراستەی چۆنە بۆ پەروەردەی منداڵ پەروەردەی نەوجەوان چکە ئەمە قوتابخانەمان هەیە ئاراستەیەکی گونجاوی نیە ڕاستە هەمووی پەروەردەیە بەڵام ئاراستەیەکی گونجاوی نییە بۆ مەسەلەن بۆ نمونە ئازادیەکی زۆری یاوە بە نەوجەوان بۆیە سەرەکەی نەوجەوانەکان گرفتی گەورەیان هەیە و ئەم هاوڕ ئەم مناڵی تۆ لەناو ئەم ژینگەی قوتابخانەیە هاوڕێی تەمان خراپی بۆ دروستە بێ مەسەڵ هاوڕێیەکی بۆ دروستە بێ توانە و مەقدەرەتی دایک و باوکی لە توانە و مەقدەرەتی تۆ زیاترن بۆ نمونە هەر بەس ئەوکە بەسیترین شتە ئەم توانە و مەقدەرەتی دایک و باوکی ئەو مناڵە کە لە تۆ زیاترە گرفت بۆ مناڵەکەی تۆ دروستەکە چونکە مناڵەکەی تۆش ئەو نازانێت کە تۆ با بڵێن مەقدەرەت و توانای دارایی تۆ سنووردارە چاو لە هاوڕەکەیە کە هاوڕەکەی چی بۆ کراوەش داوای ئەوە ئەکا بۆیە ئەمانە کاریگەریە حاڵەتێکی تر کە ئێمە ئەبێ ڕەچاوی بکەین دراوسێ ئەبێ بزانی ئەلجارو قەبل دار دراوسێ پێشەوەی ماڵ هەڵبژێری دراوسێ هەڵبژێرە دراوسێ گرنگیەکی زۆری هەیە بۆ ئەوی کە ئەو کەسانی کە لە دەوروبەرتن ئەو مناڵانی کە لە دەوروبەرن کێن و با بڵێن مناڵی کێن بۆیە ئەمانە هەمووی ڕەچاوکردنی ئەمانەوە زۆر شتی تریش کە ئەگەر مەجال هەبێ ڕەنگە بتوانین باسی زۆر باشە بەس دایک و باوک ئەتوانێت بۆ چاودێری زۆردان بکات لە هاوڕی کوڕەکەی یا کچەکەیە بەڵێ ئەگەر ئێمە حساب بۆ ئەم کۆمەڵگایە بکەین و ئێمە لە کولتوری ئەم کۆمەڵگایە ژین کە کولتوری ئەم کۆمەڵگایە بە جۆرێکە کە ئێمە با بڵێن چاودێری با ناڵێن چاودێری ئەم حەزەکەین ئاگامان لە یەکتری بێ و پێمان باشە ئاگامان لە یەکتری بێ تەنانەت نەک دار دایک و باوک جاری ڕەفیقەکەشت ئێوێ
ئاگاداری تۆ بێ پارێزگاری لە تۆ بکە بە حسابی خۆی یعنی بە شێوازەی کە ئەوێ تۆ نەکەویتە هەڵەیەکەوە بۆیە دایک و باوک ئەبێ ئەمە ئەو مەجالە یا ئەو فرسەتە یا ئەو حەقە بین بە دایک و باوک کە بڵێ دایک و باوک ئەبێت چاودێری منداڵی بکە بۆ هەڵبژاردنی هاوڕێەوە بزانی هاوڕەکانی کێ بەڵام جا عالێر دەچکە بەڵام بەڵام چۆن ئەم چاودێریە ئەکەی ئەوە لێزانی نیەوێ ئەو چاودێریکردنە بە هەموو کەسێک ناکرێ بە هەموو دایک و باوکێک ناکرێ بەڵێ چاودێری کردن بە شێوازێک کە بێ کە تۆ ئەم منداڵە فشاری لێنەکەی و ئەم منداڵە ئەبێ پێشتر خۆت پەروەردەت کرد بێ بە جۆرێک کە هاوڕێی خراپ هەڵنەبژێری و هاوڕێی باش و خراپ لێکجیا بکاتەوە ئەمە ئەرکی دایک و باوکە چۆن پیشانی مناڵێک ئەهێن چۆن پیشانی نەوجوانێک ئەهێن هاوڕێی باش سیفاتەکانی کامەیە هاوڕێی خراپ سیفاتەکانی کامەیە دیسانەوە هەر لەوە دەست پێکاتەوە کە تۆ خۆت هاوڕێی باشت هەبوو ئەو کاتە منداڵەکە زانێت کامە هاوڕێی باشە کامە هاوڕێی خراپە بۆیە یەکەم هەنگاوی چاودێریکردن ئەوەی کە تۆ پیشانی بەی بۆی ڕوون بکەیتەوە بە عەمەلی نەک بە زارەکی نا بە عەمەلی بۆی ڕوون بکەیتەوە کە ئەمە سیفاتی هاوڕێی باشە و ئەمە سیفاتی هاوڕێی خراپە باش بۆیە بەردەوامە بێ حاڵەتێکی ترەوەی کە تۆ بتوانی چاودێری مناڵ بکەی ئەوەیە کە تۆ بتوانی لە ڕێی کەسانی ترەوە بزانی منداڵەت هاوڕێتی کیەکە بۆن منە قوتابخانە توانی لە قوتابخانە ڕەگەل ڕاستەوخۆ چاودێری مناڵەکەت نەکەی لە قوتابخانە خوشبەختانەی سێمە توێژەری کۆمەڵایەتیمان هەیە ڕێنمایی کاری پەروەردەیمان هەیە لە قوتابخانەکە ئەتوانێ پەیوەندی بگرێ لەگەڵ ئەو کەسی کە لەوەیە لەو قوتابخانەیە کە بتوانێ ئەم چاودێریەکی بۆ بکا یا هیچ نەبێ پێی بڵێ کە مناڵەکەی ڕەفاقەتی کیەکە حاڵەتێکی تر ئەوەیە کە تۆ ژینگەیەکی خێزانی بۆ نەوجوان دروست کەی کەم نەوجوانە ڕانەکا لە ماڵەوە چونکە ئێمە زۆربەی ئەو کەسانی کە هاوڕێیەتی خراپ هەڵبژێن هاوڕێی خراپ هەڵبژێن و ئەکەونە ناو بابلنجاری ئەکەونە ناو باندەکانەوە ئەوەیە کە لە ماڵەوە ژینگەیەکی گونجاوی نییە لە ناو خێزانەکەیەوە بابلین دایمە گرفت هەیە مەشاکی لێ بۆیە دایمە زۆربەی کاتەکانی لە دەرەوەیە زۆربەی ئەو گەنجانی کە کاتەکانیان لە دەرەوە بەسەرەوەن و ئێمە سەرزەنشتیانەکەین ئەگەر بچینە بنجوبنەوانی بابەتەکەوە سێریەکەین ژینگەی ماڵەوەیان ژینگەیەکی گونجاو نیە تا حەسب بکا لە ماڵەوە بمێنێتەوە زۆر باشە جا لەگەڵ ئەوەی ئەس لەوانەیە بە تایبەتی دایکان زۆر زۆر ئەترسن هەنێ جا لەوەی کە ئیتر مناڵەکانیان تێکەڵ بە هیچ کەسێک بێ لە دەرەوە ویان لێکردنەوەی هیچ هاوڕێکیان نەبێ هەندێ جار وان لێکن کە زۆر زۆر گۆشەگیر بن لە ماڵەوە بەبێ بوونی هیچ هاوڕێک کاتە ئەکرێ بڵێن لەبەرەوەی کە ئەمە ترسمان هەبێ کە مناڵەکەمان هاوڕێتی کەسێکی خراپ کات نەڵێن هاوڕێتی هیچ کەسێکی پاشە بکات چکە بەرامبەر بۆی کە ماڵێن هاوڕێی خراپیش هەیە بە دڵنیاییەوە هاوڕێی باشیش هەیە زۆر هاوڕێ هەیە لەوەی کە یارمەتیدەرێکی زۆر زۆر باش ئەبێ بۆ مناڵەکەت و بە ئاراستی زۆر زۆر باشەوە هەنگاو ئەنێت جا نە ئەو حەریسی و ترسەی دایک ناو ئیهمالی باوکیش تا دوو عالەمی جیاوازین دایک زۆر حەریسە لەسەرەوەی کە حەڵی کاڵم حەریسە جاری وایە ناخۆشیەکە کە نابێ ڕەفاقەتی فلان کەس بکە ئادی پی بڵێ با ڕەفاقەتی فلان کەس بکە فلان کەس نەکا دایکێکی نە باوکێکی با بڵین ئیهمالیش یعنی باوکی ئیهمالە گوێنایەتی ئەڵێ وازی لێ بەدەوا خۆی چۆن گەورە بێ گەورە بێ نە بەم شێوازە نە بەم شێوازە بێ هاوسەنگیەک دروستکەی لە بەنی ئەوەی کە تۆ چۆن چاودێریە مناڵەکەی و چۆن ئەوەیش کە بێزاریشی ناکەی و چۆن ئیهمالیشی ناکەی کە نەزانی ئاراستەکەی بەرەو چی ئەڕوا بۆیە ئەبێ ئێمە وەکو دایک و باوک ئاگامان لەوە بێ کە چۆن ئەم توازنە دروستەکەین چۆن واکەنە مناڵە بێزار نەبێ لەوەی کە چکە تۆ مناڵ نەوجەوان کاتێک کەچێتە تەمەنی نەوجەوانیەوە با بڵین شخصیەتی بۆ دروستە بێ ئەم شخصیەتی وای لێیەکە مناڵە شەش ساڵەکە نییە کە پێتەوت ئادی بە قوربان وەرە ماچێکم بەری یەکسرا هاوڕایەکت بۆلات مناڵە پێنج ساڵەکە نییە وت بە قوربان وەرە بە بچین بۆ ماڵی فلان کەس یەکسەر ئەوش دەستێ گرتیت وە هات ئەمە ئەوە نەما ئەمە ئیسە مناڵێکە پێڵێ ئاوەرە ماچێک بکەم ماوە سیرتەکە پێڵەی ئادی وەرە باسی ماڵی فلان کەس ئەو باسی چی ئەەکەی لەبەرەوە ئەبێت حسابی ئەم شتانە بکەیت بزانی کە ئەمە تەمەنی گۆڕاوە و ئەمە شخصیەتی بۆ دروست ئەبێ وردە وردە حەزەکە ئاعتیمات کاتە سەر خۆی حەزەکە بە سەر بەخۆیی خۆی هەبێ حەز ناکە کەس چاودێری بکە پێخۆشنی هیچ کەسێک چاودێری بکە لەبەرەوە ئەبێ ئاگات ئالەمە بێ کە تۆ بزانیت بە چی ئاراستەیەک چکە ئێمە چاودێریەکمان هەیە ڕاستەوە خۆیە چاودێریەکمان هەیە ناڕاستەوەخۆیە تۆ توانی بە چاودێریە ناڕاستەوە خۆکە چاودێریە مناڵە بکەی و ئەموو شەی چاودێریەش لە زیهنی خۆتا بیێنە دەرەوە چونکە وشەی چاودێری هەر چاودێری کردن واکە من خۆم بە با بڵین بە دەسەڵاتدار بزانم
و آویش که وشی چاودیری جولی به وازنی لجیر چوسانو لجیر زلمایه و ابکن که چون اما بابلن برنامه من هی با خزانداری خو من ابی برنامش من هی با اوی که چون معامله لگالم نوجوان ابکن او ابی لسردمی منالیه که و امنالیو تی گند بیه که اما با خزانی خو من برنامه تایبتی خو من هی اما با خزانی خو من معامله تایبتی خو من هی لگال حورکان منه اما با خزان من هاوری تایبت معنی ایم همو کسی ناکن به هاوری خو من و ابی بزنین چون هاوری حالا بجرین اعمل تمنی منالیا که گوره ابی بو تمنی نوجوانیش نالم لصدا صد سودی هی بلام کاریگری هر امینت باشه سشتی گیتر هی لسرتای گفتو که برزد بس لو کر که ده یکم او هاوریانی که دیکو باقی که حالی بجرین منالکانی او ابن به هاوری ام منالا باشه یکی گیتر دراوسی یکی گیتر قناغکانی خوندن لناو کتاب خانه کانا بلام اصلا لناو پلتفرم جیاواز کانی شه هاوریتی کی زور جیاواز روز بوا که رنگ ال شاری گیتر بیاد ام هاوریتی لناو ان ام دو نوجوانی اد روز بیان ریاری آنلاین کانی شو ام دروس بیاد راست جاران تلویزیون یک بوانیا اگر شتی خرابی لبا یا او کنترل کا بدز من بو کو باو یا او کو دای کنترل که بدز من بو عوام لیا کردوانیا ام گوری هر تا جاری او خو من منال بو این که گورانی یک جاره افریت گورانی که ود باوک من یاد یک من ها او چی لیا کری گوری بالا مستاو نما وا استا من چی تلویزیونی چی گورم من تلویزیون که زور زور محترم تر لو موبایلی که بدس یو یتی بو یا استا مفهومی چاودری کردنیش گوراو خالکی زور جوان دروژن استا مفهومی چاودری کردن یعنی تو راست لو چې بتوې له قطب خانه چا دیری من علاقه کوي کې یا له کولان چې رفاقت کې کې ایله نو دنا او موبایلات شي اكيد دنا او موبایلات شي اكيد له من علاقه ک نو نو جوانت ک موبایل پی او مفروزه هي به او ابي هي بیت اشتګنی بلا ولا کس يعني هیڅ کس نه تو نه بلا کا ولا من موبایل نه کرم بو نو جوانه کم ابي بکري چې ضرورت یې جیانه بو یا اتر مفهومی چاودیری علی رو که در علامت استفهام تو چون چاودیری من علاقه آله مشا طمن رگاه خوشبختانه ونی بلی ولا دنیا ویران بو هیچت پی ناکری لمشا دی سانه من یم وسد دای کو باوکا کا ابي بزانی تو لو موبایلتا چی کیت هيا چی فرند کانت دی سانه چی عادی کیت کردوا بابن لایک چ پیج کیت کردو چ پیج طبعا چ پیج هاورن لایک چ پیج کیت کردوا عادی چ هاوره کیت کردوا لایک بو چی کسیک اکی بو خلکی بمبورین اموشیک خلکی پروپوچو خلکی بودلا و خلکی امانه آیت لایک اکی آیا پیکنین یان بو اکی آیا معجبی پیان امانه هموی کاریگری راست و خوی رسم نالکی تو با منالکی توش موبایل کی تو نبینه یعنی زوج دای کو باگ لای اما بو خوان هل خاتن والله منالی من موبایل من هر نگری بده سوا جا امان لم قسیه مت نه گین که الین ایم پیانو الین ام بکاری هنا نیتو بم شواز بو موبایل راستو خو اگوازیت بو منالکات کله رفتار تارنگ یاتو له سکو تارنگ یاتو کتو رفاقتی چت کردو بو یادی سانو ایلمو تو خود کو دای کو باگ بزانی سنوری او موبایلی تو چی تیایا و رفاقتی چیه که چیو آد کردوا چیو لایک کردوا و کومنت با چی انوسی و لچیا معاملا اکی اما نه همو گرنگن بویم نالا که توش پریز راو به لو جورا شتانی که ایمه مترسی دارن بلا دیسان هر مترسی هر هیا با همو امشتانه وا یعنی من نالا مگر کسی گوای کردی تا پریز راو دیسان مترسی هیا با نوجوانکه که کهتا نو خلقی خراب و چاولی گری با جاری و اکا خوکسکا او کسی که آدی کردوا رنگ دو کلی مقصشی لگلا نکردوا ولی کاتی کشتی که بینه چاولی گری اکا ما هر رفاقت ما هر هاوریتی چکا او رفتاری او کاریگری لسر ام دروز بوا بویا ابی آگامان لخو من پیم دست سر پاشا نزو بی خالکان امانجا باواکی توی تو سر خالکی کم جار ابی دی کو باوک خوی او بکات اینجا منالک بیکن من لباسی هاوریتی که لانم بس کواتا اکری بلین همیشه دی کو باوک پالوانی منالکانن همیشه منالکان وابین که دی کو باوک یعنی هیچ حاله ناکن لبرو کشتی که اوانی کن رگا راستا که بوی اکری منیش دوباری کم و لبری من دی کم باوکم او کار اکات کواتا مشتی که زور راستا چکا لب هزری منالا وایا دی کو باوک دوکاین لوکه هیچ حاله ناکن اوان برگا راستا که ارونج که دوکسن که گوره بون بله نبی وینی که مثالی خیالی بوم نادرست کن که اما ملائکین و اما ابی لگل ملائکه بجین اما شتیوال دنیا نیا
اما همو ما عندهم جنجاجين و توشي رفيقي خراب بين ورفيقش ما رنقها بك خراب بيه بلام ابي ايما تشون ما مال لقل ام حالتاب كاين دايكو باو كيشمان بهمان شواز دايكو باو كيشمان ملائكنين دايكو باو كيشمان هلايان هي خراب يعني من على بيه ابي خرابو باشي وخرابي ببيني جناب تخالك باس كروتي هندي دايكي على رفاقتي او انكا ورفاقتي او انكا من على بيه رفاقتي منالي خرابيش بكا بو اي بزاني كخرابش هي كخلقي خرابيش هي كرفتاري ناجوريش هي شكو اقر تنها ايما خصمان الجنگية كو نيزاني خرابت شيا منعلي خراب شيا رفتاري خراب شيا وكاتا كسي كي بابلين ريكي لدرنا شيا مروف بچي ريكا بيتا ومروف بچي اوه كبزاني باش وخراب اما باشا اما خرابا تانان منعلي ابي بزاني ابي نالم بيلت بلان ابي بزاني امو شيا جنيوة ابي جوي ليبي ابي بيستي بيتي زوجة دايك باو قالين والله من نايل ما منعلم وشي خراب بيستي داو خرابا ابي بزاني امو شيء بكاري هنري لم كومل قايا امو شيء دستواجية اما هي وزودي هي بلان خرابا بلان نابي بكاري بينين بويا ابي بزاني شون معاملة لقلوا اكين منال موالي بكين جهاني كي مثالي بو دروز نكين بلين خلق ابي اوابي وخلق ابي بمشوازي بي بلان ام خرابش هي خلقي خرابي شيء هاوري خرابي شيء بلا ما بيبزاني شون معامله لقال ام هاوري خرابا شو كبير معنى چه همش بو خمان هاورين بو خلقي تروانيا او نوجواني منيش هاوري نوجواني كي تر كمنالي خلقا بو يبي من بزانم شون ام هاوري من زوج جالك بكراك مالم او ابكا او كبوني هاوري رفيقي باش بكا يعرف هاوري رفيقي خرابنا بو ام نبي بهاوري كي خراب بو منالي دراوسي كم بو منالي او دايكو باوكي كم كرة كم لبولا كالقال يعني وي اوش خالي كي ترى كتو كاتي كتو هاوري هالب جيري بو منالك يا تي هاوري كي باش هالب جيري ابي بيش هم مشتي منالك يخود والي او كرد بي كهاوري كي باش و قنجاوي بو ابي ترى تاچن ناسيني خيزاني او هاوري گرينجا بو نمن منالك ام هاوري تي كسي كاكا تاچن گرينجا من بزانم ديكي او منالك يا باوكي او منالك يا خيزاني كي كن نچ پروردي كهاتو چي جنگي كهاتو تدرو پروردي كي چون بوا راست بو همو پیوان دیگه مل بر مادام لخزانی کین و جنومیر دین و مندالین و پیکا ولی خزانه نبی آقا مل پیوان دیکان یک تریبه اما هر بونه جوان وانیه جنومیر دیکا جنومیر دین بیا کوا که ما دادگا گفته کی زور من هیلا سر او کاتی جنومیر دیکا نازن رفیق کانیان رفیقی اوی ترچیه جنکا نازن رفیقی مردکی کیا مردکی نازن رفیقی جنکی کیا اما گرفته کی زور گوریه اما با خواهم دو کوچن نمیاد به هاورکانی یکتری بناسی باشه مادام ابی هاورکان یکتری بناسین با نوجوان کشمان وایه ابی هاورکان من هاوری نوجوان کمان بناسین و ابی خزانه کانیان بناسین بزنین معامله اند او هر بو اموانی خوب و برانبر کش وایه او برانبرش ابی بیلو کات و چون ام نوجوانی او کات هاوری نوجوان کی میاد ابی هاول با نزیک بونوا یا هاول با لمن بزنین من کیم ایشم چیا چون معامله اکم چون که زور جان امن و جوانانه اصلا مالی یکتری یعنی توبته و نتیبه امن و جوانانه اصلا مالی یکتری کاتی اصلا مالی یکتری کاتی نو جوانی من یا نو جوانی او یت مالی من باباسی نو جوانی او کم ابی او بزانی من کیم من رفتارم چونه ایشم چیا لچس مهنه یکا ایشا کم زور جان مهنه دوره بینی لوی که تو بزانی آگادار بی لوی که امنالت اچه بو که امنالت اچه بو مالک بود مونه امالا چکیلیه بونونه زور حالتي ومان مترس يعني كارساتي ومان زور يا منالك شو بمالي هاوري كيلي خاوني مالك تشكي هبو تشك بكارين راو غريفت وكارساتي غور ريا هل او كبسيطين شتا يا ام عليك ام نوجاني من تشي بمال سيري تشي تشجوره تلفزيون كان سيري تشجوره فيلم كان سيري تشي سيري تشي دراما كان ترى ديك بالي ترى دي اگر اگادر بي واگر بزاني ام منالت بو چو چه ابي ازادي كي پي بي كم منالت بشي هاتو چي امالب كا بلان بمرجك لس حسابي روشتو باب رفتاري منالكت نبي ابي هموش تي كت كردي بي همو باب پاريزگاري كت كردي بي همو اگاد يعني خود پرچا كردي بي لوي كا ازاني ام منالت بو چو چه او كات اسايه بس پيش وي بزاني ام منالب بو چو چه ام نو جان بو چو چه پيش او اسايني بو ابي بزانی که هر با خوش من با گوره کن خب ابی حوصری من بزانی من حتی چه مقاله که کمانی که ایمه گوره شید ابی من بزانی من حوصره کم که علم ابی موضوع بابتی بابلین دل پیسی و امشتانه بیری لیمک بخنه اولاوه بابتی که ایمه چکای ایمه خیزانی چین پیوندی من راست رو خویست من گرفتم نیه هاوره یک مچه با چه مقاله
بو چون که زو کانتاکتم لگال یان یا بلان بو خزان وانی هم خزان لناو یک جینگا جین ولا نو یک مالا جین کانتاکت من به یکوا به یک مره ها رنگدانوی به بسر مناله کش بله بو یا امر کاتی دک بو که اگاداری جولای یک تریمون رنگدانوی به بسر مناله کش او فیر بیت نار راسو خو که پیوسته دک بو کی اگادار بن که امو شوی چی بس بیا گمان لو به زور چاو دیری کردنی یک تری خرابه تو شی دل پیسی بین نک دل پیسی منالش به همان بله باسی منالک هم دل پیسی هر پیوندی به هینه ونیه به جنه ونیه دل پیسی به مرده ونیه دل پیسی به منالش درو سبه دل پیسی برامبر به منالت که چه با ام چاو دیری کردن زوره خرابه یعنی جاریو های منالا باشکانیش من این لده سیاوه یعنی ام مندم منالکم جاریو منالی باشیش اوان دل لجه فشاره بوا ایتر بیزار بوا لوی که ام دایکو باوکی چاو دیری که زور خراب یعنی کرد بسه خوش بیت سواز بوا تو سواز بوا آمده بونه زور سپاس